گرنگ ئەوەیە کە ئێمە هەموو تاکێک لەم ڕۆژەدا شانەزی بەم ڕۆژەوە بکات و ئەم ڕۆژە یا بەرز ڕابگرێ و یادی بکاتەوە لە هەموو کوچە و کۆڵانێک لە هەموو قوژبنێک لە هەموو بستە خاکێکی ئەم وڵاتە و هەموو گەورە و بچووکێک خوێنەوار و نەخوێنەوار ژن یا پیا و مناڵیان گەورە شێت یا عاقڵ و ئەوەندە یادی بکەینەوە تاوەکو بیسەلمێنین کە ئەم ڕۆژە ڕۆژێکی مێژووی میللەتی کوردە و میللەتی کورد شانازی بەم ڕۆژەوە بکا و ئەم بەڵگانە و بەتایبەت ئەم تۆمارە ڕۆژنامەوایانە لە فەرهەنگ و مێژووی ئێمەدا بمێننەوە بەوەی کە ئێمەی میللەتی کورد ئەوەندە شانازیمان پێوە کردووە و ئەوەندە هەوڵمان داوە بیسەلمێنین فیعلەن مۆرکی کوردبوونی ئێمەی پێوە دیارە. هەر ڕۆژێک لە ڕۆژەکان، هەر ڕۆژێک لە ساڵەکان کە یادی ئەکەینەوە ئێمە شتێک زیاد دەکەین بۆ خەرمانی ئەم ڕۆژە نەتەوەیی و ئەم ڕۆژە مێژوویی و ئەم بۆنە گرنگە، ئیتر ئەمە لە داهاتووە ئەرشیفێکی گەورەی دەوڵەمەند دروست دەکا کە بۆی کە ئەم ڕۆژە فیعلەن بەشێکە لە توراسی کوردی، میللەتی کورد، کلتوری کوردی، فەرهەنگی کوردی، زمانی کوردی. لەبەرئەوە بیشی سەلمێنین بەوەی کە میللەتی کورد لە هەر چوارپارچەی کوردستان بەوەی کە ئێمە ئەم ڕۆژە هی ئێمەیە و میلەتی کورد زیندووە و نامرێ و بە فعلیش و بە جدی ئەوەی کە وای کردووە میلەتی کورد ڕاگرێ کولتوورەکەیەتی فەرهەنگەکەیەتی چونکە زۆر دەمێکە لە چوار دەورمان بڵێن دوژمنانمان نەیارانی ئێمە ئەو گورگانی کە چواردەوری داوین دان و کەڵبەمان لێ تیژەکەن ئەوەی کە ڕایگرتووە و نەیهێشتووە بمرین یادەکانمانە بۆنەکانمانە مێژوەکەمانە فەرهەنگەکەمانە کللتورەکەمانە دەوڵەمەندی ئەوانە وای کردووە کە میلەتی کورد بە زیندوی بمێنێتەوە و بە زیندوویش دەمێنێتەوە و ئیشەڵا لە داهاتووشا سەربەخۆیی و ڕۆژی ڕووناکی خۆمان ئەبینین. جەژنی نەورۆز پیرۆز بێ لە هەموو کوردێک لە هەموو تاکێکی کورد پیرۆزبایی ساڵی نوێی کوردی لە سەر تاک بە تاکی کورد دەکەین ئومێد دەکەین ئەم ساڵی تازەی جەژنی نەورۆز بێتە مایەی ئاشتی و تەبایی لە نێوان هەر چوار پارچەی کوردستاندا و ئومێد دەکەین ئەم ساڵی نوێی نەورۆزمان جیاواز بێ لە ساڵانی ڕابردوو و بەرهەمی خوێنی شەهیدان و قوربانیانمان بچنینەوە بتوانین لە ساڵی نوێی ساڵی نوێ و جەژنی نەورۆزدا بەرەو هیوایەکی گەش بەرەو ڕۆژێکی نوێ. زۆر زۆر گرنگە ئێمەی نەتەوەی کورد وەک سەرجەم نەتەوەکانی جیهان کە لە جیهانا بینین پابەند بین بە بۆنە نەتەوایەتەکانمانەوە چونکی ئەوەی کە ئەیبینین ئەمڕۆ لە کوردستاندا و لە سەردەمی عەولەمەدا دەگوزەرێت ئەوەیە کە هەر نەتەوەیەک هەر هەر نەتەوەیەک لەسەر جیهاندا پابەندە بە کەلتور و فەرهەنگی خۆیەوە پابەندە بە جەژنە بە جەژنەکانی نەتەوەیی و ئاینیی خۆیەوە، بۆیە ئێمە وەکو کورد لە هەر چوار پارچەی کوردستان زۆر زۆر گرنگە کە لەم جەژنەدا هەر هەر چوار لامان لە ژێر یەک ئاڵا و یەک دروشمدا نەتەوەی خۆماندا جەژنی نەورۆز بەرز ڕاگرین و پیرۆز ڕاگرین و وەک وەفایەک بۆ قوربانیان و شەهیدانی نەتەوەکەمان لە هەر چوار پارەی کوردستان. نەورۆز بۆنەیەکی نەتەوەیی کوردە، لە دێر زەمانەوە لە ناو هەر چوار پارچەی کوردستانا یادی ئەو ڕۆژە کراوەتەوە، بە پیرۆز ڕاگیراوە و ئاگر بووەتە ڕەمزی نەورۆز، لە ئێستاکەشا پێویستە لە هەموو بەشەکانی لە هەرێمی کوردستان و لە پارچەکانی تریش ئەو ڕۆژە یاد بکرێتەوە، بە پیرۆز بزانرێت و لە ناو ناوەندەکانی خوێندن، لە دامودەزگاکان ئەو ڕۆژە بە هەند وەربگیرێ بۆی نەوەی جیلی تازە، نەوەی تازەمان ئاشنایەتی پەیا بکەن و مێژوونووسان بە گرنگییەوە بە شێوازێکی لە ئەفسانە دەریکەن بە واقع چۆن بووە نەورۆز چۆن هاتووە باس بکرێت و بۆوەی ئەم ڕۆژە وەکوو هەر یەکێ لە یاد و بۆنەکانی تری گەلی کورد بە پیرۆزی بە جوانی بمێنێتەوە لە ناو هەر چوار پارچەی کوردستانا. ماوەیەکە بەڕاستی شتەکان کاکرێتەوە شتی جوان ئەکرێت لە هەر چوار پارچەکە بە تایبەتیش لە کوردستانی باکوور کە زۆر بە شێوازێکی مەدەنیانە و جوان ئەکرێتەوە و خەڵکێکی زۆر بە حوکمی ئەوەی لە ژێر دەستی داگیرکاریان زۆر بە جوانی ئەو بۆنەی پیرۆز ئەکەن وە لە کوردستانی ڕۆژهەڵاتیش سیانزە بەدەریان هەیە گەرچی لە کوردستانی باشوور و کوردستانی ڕۆژئاوا کەمتر ئەو بۆنەیە یانی یادەکە تۆزێک ئەوەتری پێوە بەڵام لە ساڵانی پێشووترا کەسایەتی شاعری گەورەی کورد پیرەمێرد زۆر لە باشووری کوردستان زۆر بە جوانی ئەو بۆنەی کردووە و ئێستەش ساڵانە لە زۆرێک لە بەشەکانی کوردستانی باشوور ئەو یادە پیرۆز ڕائەگیرێ و لە ناوەندەکانی خوێندنیش لە ڕێی مێژووەوە و لە ڕێی بەشێک لە پرۆگرامەکانەوە باس لە گرنگی نەورۆز و پیرۆزی نەورۆز و ئەو بۆنەیە دەکرێت.